بەناوی خوای گەورە و میهرەبان، من هێرش نەجمەدین سەعید ناسراوم بە هێرش هەسنانی، لە دایک بووی ساڵی 1987 گوندی هەسنانم، لە ئێستا دانیشتووی گەڕەکی سەروچاوەی دیانام لە ئیداری سەربەخۆی سۆران و خێزاندارم و خاوەنی دوو منداڵم. من لە تەمەنی 10 ساڵیەوە بەهۆی نەخۆشیەکەوە، نەخۆشی سەرێشە، چاوەکانم لەدەستدان. بەڵام لەدەستدانی چاوەکانم نەبووە ڕێگر لە بەردەم گەشەکردنی بەهرە و تواناکانم، چونکە من هەمیشە پشتم بە خوای گەورە بەستیوە و هەمیشەش بیرم لەوە کردوتەوە کە خوای گەورە ئەگەر دەرگایەک لە مرۆڤدا بخات، دەیان و سەدان دەرگای تری بەڕواڵە دەکات. بۆیە هەر لە سەرەتاوە من دەستم پێکرد، بە دوای بەهرە و تواناکانی خۆم گەڕام، چەندین بەهرە و توانام تاقیکردنەوە، وەکو مۆسیقا، وەکو دەف، وەکو شعر، وەکو سرود گوتن، وەکو بەشداریکردنی مەولودەکان، وەکو قورئان خوێندن، وەکو پێشکەشکردنی سیمینارات و بەشداریکردنی خول و کاری ڕاگەیاندن و ئیشکردن لە کۆمەڵە ڕێکخراوەکان، تا دواجار بیرۆکەی ئەوەم بۆ هات کە ئەو ئەزمونەی من وەرم گرتووە، هەم بەخۆی بەوەی کە من خاوەن پێداویستی تایبەتیم و هەمیش بەوەی کە ئەزمونێکم وەرگرتووە لە ژیانی خاوەن پێداویست تایبەتیم، بیرم لەوە کردەوە کە کتێبێک بنووسم بۆ خاوەن پێداویست تایبەتەکان. بەڵام بە نێو پیشانگاکاندا گەڕام، پیشانگای نێودەوڵەتی کتێب لە هەولێر و سلێمانیا، پرسیاری کتابێکم کرد کە بۆ خاوەن پێداویستە تایبەتەکان نووسرابێ. کتاب هەبوو کە بۆ جۆرێک لە خاوەن پێداویست تایبەتەکان نووسرا بوو، وەکو ئۆتیزم، وەکو نابینا یان بۆ جۆرەکانی تر، بەڵام کتابێکم دەست نەکەوت وەکو ئەو کتابێک کە ئێستا نووسیومە بۆ هەر 12 جۆرەکانی خاوەن پێداویست تایبەتەکان نووسرابن، چونکە من لەو کتێبەدا باسم لە جۆرەکان کردووە. جا من لە 2023ەوە دەستم بە نووسینی کتێبەکە کرد. بێگومان بۆ نابینا نووسین قورسە، لەوانەیە کاری ڕاگەیاندن و پێشکەشکار و شتانە تۆزێک ئاسان بێ، بەڵام بۆ نابینا کاری نووسین قورسە. هەرچەندە من خۆم لە کارە قورسەکانیشدا و بوون مونە پەیامنێری ڕاستەوخۆی جەنگ بووم لە شەڕی داعش و پێشمەرگەدا و کاری قورسیشم کردووە، بەڵام کاری نووسین بەڕاستی ناکرا. بۆیە من بیرم لەوە کردووە کە نزیکترین هاوڕێم لەگەڵما بێ، کاک عەبدوڵڵا هەسنانی، وەکو لە کتێبەکەش ئاماژەم پێداوە، لەگەڵ کاک زەید کە لە بەشێکی نووسین و پێداچوونەوە و لەگەڵ کاک ئاری یاران، ئەوانە هاوکارم بوون، بە تایبەتیش کاک عەبدوڵڵا کە شەو و ڕۆژ لەگەڵم بوو تا کتابەکەمان دەنووسی. چۆنمان دەنووسی؟ من کتابەکەم دەگوت و ئەویش دەینووسی، جا دواتر تعدیلمان دەکردەوە گەر شوێنێکمان پێ باش نەبا یان زیادەڕۆییمان لە وشەیەک کردبا لە ڕستەیەکدا، یان زانیاریمان کە زیاتر وەردەکرد وشەکەمان ئاڵوگۆڕ دەکرد. بەو شێوازە کتابەکەمان نووسی. نزیکەی 2 ساڵ سەرقاڵی نووسینی کتابەکە بووم، لەبەرەوەی کاک عەبدوڵڵا چووە کۆلێژی سەربازی، ماوەیەک لێکدا بڕاین، دوایش لەگەڵ کاک زەید ئەوەی مابوو تەواومان کرد، دواتر دیسان دەستمان پێکردەوە. توانیمان سوپاس بۆ خوای گەورە کە لە ڕێی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن و چاپ و بڵاوکردنەوەی سۆران لە چاپی بدەین و لە نۆی چاریش بەشداری پێشانگای نێودەوڵەتی کتێبی کرد لە هەولێر. دەمەوێت باس لەوەش بکەم کە ئەو کتێبە جگە لەوەی کە بە نووسین پێشکەش کراوە لە ڕێی مامۆستا ئازاد ئۆمەراوەی، بەڕاستی جێی دەستخۆشیە کە بە خۆبەخشی کاری دەنگی بۆ کردوومە و کتێبەکەم بە دەنگیش ئێستا هەم لە بازارەکان و هەمیش لە کتێب فرۆشەکان هەیە بە سیدی، کە هەموو کتێبەکە بە دەنگی زوڵالی خۆی خوێندوێتەوە، کە بۆ نابینایانیش ئەمە کارێکی ئاسانتر بوو بەڕاستی بۆ ئەوانەی کە نابینان یان نەخویندەوارن یان ئەوانەی هەواداری جوگرتنن، بەڕاستی ئەوانیش پێیان خۆش بوو کە بەدەنگ هەبێ، بەڵام دەنگی وا زوڵال دەست ناکەوت. بۆیە مامۆستا ئازاد ئەوە ئەرکەی خستە سەرشانی خۆی، دەستخۆشی لێکەم ئەومش هاوکاریەکی ترە. و دەمەوێت لێرانەدا سوپاسی ئەو کەسانەش بکەم کە هاوکارم بوون، مامۆستا ئاری یاران، مامۆستا عەبدوڵا هەسنانی و مامۆستا زەید و مامۆستا ئەرسەلان ئالانی کە لە دیزاینی بەرگامە هاوکارم بوو، و کاک سەلیم، کاک هەڤاڵ کاوانی و ستافی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن و چاپ و بڵاوکردنەوەی سۆران کە هاوکارم بوون لە چاپدانی کتێبەکە و لە بڵاوکردنەوەی و لە ناساندنی، کە وەکو گوتم ئەمە کتێبێکی دەگمەنە لە ئەدەبیاتی کوردیدا، چونکە تا ئێستا کتێبی وا نەنووسراوە. ئەکرێ زیاتر خوێنەران ئاشنا بن بەو کتێبە، بۆی زیاتر بە جیهانی مرۆڤە خاوەن پێداویستە تایبەتیەکان ئاشنا بن و زیاتر تەعامول و هەڵسوکەوتیان لەگەڵ بکەن، چونکە ڕۆژانە وەکو لە کتێبەکەش ئاماژەم پێداوە خاوەن پێداویستە تایبەتیەکان مرۆڤن و هەر مرۆڤیش دەبن بە خاوەن پێداویستی تایبەتی. ڕۆژانە بەرکەوتە دروست دەبێت لە نێوان ساغ و خاوەن پێداویستە تایبەتیەکان، چونکە هەردووکیان لە جیهانی مرۆڤایەتیدا دەژین. بۆیە ئەکرێ کە ئەم کتێبە بخوێنەوە زیاتر ئاشنا بن بە ژیانی ئەوان و بۆی بتوانن چۆن مامەڵەیان لەگەڵ بکەن. خاوەن پێداویستە تایبەتەکان بە خۆیان گەنجینەیەکن، هەر مرۆڤ بە خۆی گەنجینەیەکە، خوا هیچ مرۆڤێکی بێ سوود دروست نەکردووە، بەڵام دەبێ مرۆڤ بە دوای بەهرە و تواناکانی خۆیدا بگەڕێ، خاوەن پێداویستە تایبەتەکانیش لەبەرئەوەی کە زۆر جار بینایی لەدەست دەدەن، زاکرەیان، هۆشیان زۆر بەقوەت دەبێ، دەتوانن کە شتی زیاتر کۆبکەنەوە و ئەوانی تریش کە پارچەیەک لە جەستە لەدەست دەدەن زۆر هێز و توانایان زیاد دەبێت، جا بۆیە ئەگەر هاوکاری خاوەن پێداویستە تایبەتەکان بکرێت، بەڵێ دەتوانن لە سەرجەم بوارەکاندا خزمەتی کۆمەڵگا و مرۆڤایەتی بکە. من وەکو تاک، وەکو شەخس، وەکو دەوروبەر بەڕاستی زۆر زۆر ڕازیم لە مرۆڤە ساغەکان بۆ ئەوەی کە هاوکاری خاوەن پێداویستە تایبەتیەکان دەکەن، بەڵام گرینگە جیهەتی پەیوەندیدار، لایەنە پەیوەندیدارەکان، ئەوانەی کە بە مادی و مەعنەوی لە دەستیان دێ ئەوانە زیاتر هاوکار بن بۆی ئەوانیش بتوانن کە هەسپی خۆیان تاو دەن لە مەیدانی خزمەتکردنی کۆمەڵگا و مرۆڤایەتی.